لە بەغداوە زانیاری نوێ لەبارەی مووچەی مانگی چواری فەرمانبەرانی هەرێم ئاشکرا دەکرێت. ڕۆژنامەیەکی تورکی زانیاری نوێ لەسەر کۆنگرەکەی قەندیل ئاشکرا دەکات. بۆ ڕاگرتنی دەست بەجێی جەنگی غەززە، ترامپ فشاری خستۆتە سەر ناتەنیاهۆ. ئەمڕۆ لە ئەنجوومەنی وەزیرانی عێراق کۆبوونەوەیەک بەڕێوەچووە، ئەگەرچی لە کۆبوونەوەکەدا هیچ باسێکی مووچەی مانگی چوار نەکراوە، بەڵام دوای کۆبوونەوەکە وەزیرە کوردەکان و سوودانی کۆبوونەوەیەکیان ئەنجامداوە و لەو کۆبوونەوەیەدا سوودانی بەڵێنێکی داوە. بەگوێرەی ئەو زانیاریانەی سەرچاوەیەک لە بەغداوە ئاشکرای کردووە، کۆبوونەوەی ئەمڕۆی ئەنجوومەنی وەزیرانی عێراق کۆتایی هات، هەرچەندە لە کۆبوونەوەکە باسی بابەتی مووچە نەکرا، بەڵام دوای کۆبوونەوەکە وەزیرە کوردەکان لەگەڵ محەممەد شیاع سوودانی قسەیان کردووە و بۆ ماوەیەکی کورت کۆبوونەوەیەکیان ئەنجامداوە. بە وتەی ئەو سەرچاوەیە، لە کۆبوونەوەکەدا بەڵێنیان لە سوودانی وەرگرتووە کە سبەینێ وەزارەتی دارایی عێراق رادەسپێردرێت بۆ خەرجکردنی مووچەی مانگی چواری مووچەخۆرانی هەرێمی کوردستان. ڕۆژنامەی حوڕیەتی تورکی ڕایگەیاند، دەقی ڕاگەیاندنی خۆهەڵوەشاندنەوەی پەکەکە ئامادەیە و لە ماوەیەکی کورتدا ڕۆژێک یان دوو ڕۆژ ڕادەگەیەندرێت، تەنها یەکلابوونەوەی شێواز و شوێنی ڕاگەیاندنەکە ماوە. ڕۆژنامەکە ئاماژەی بەوەشکردووە، سەرکردەکانی پەکەکە بە پەیوەندیکردن بە پێکهاتەکانی خۆیانەوە لە سووریا و ئەوروپا گەیشتوونەتە ڕێککەوتن لەسەر دەقی ڕاگەیاندنی کۆنگرەکەیان، هەم لەناو خۆیان و هەم لەگەڵ یەکەکانی هەواڵگری تورکیا هەڵسەنگاندنیان بۆ ئەوە کردووە لە کوێ و چۆن ڕاگەیەندراوەکە بڵاو بکەنەوە. بۆ ڕاگرتنی جەنگی غەززە، سەرۆکی ئەمریکا فشاری خستۆتە سەر سەرۆک وەزیرانی ئیسرائیل و حەماس و پێی ڕاگەیاندوون دەبێت دەست بەجێ کۆتایی بە جەنگ بهێندرێت. ئاژانسی هەواڵی NBC News لەسەر زاری بەرپرسە باڵاکانی ئەمریکاوە بڵاوی کردۆتەوە، بە مەبەستی ڕاگرتنی جەنگی غەززە دۆناڵد ترامپ، سەرۆکی ئەمریکا فشاری خستۆتە سەر بنیامین ناتەنیاهۆ سەرۆک وەزیرانی ئیسرائیل و بزووتنەوەی حەماس و پێی ڕاگەیاندوون دەبێت دەست بەجێ کۆتایی بە جەنگ بهێنن. ئاژانسەکە ئەوەشی ڕوون کردۆتەوە، ناکۆکییەکانی ترەمپ و ناتەنیاهۆ سەبارەت بە ئالنگارییەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی و بە تایبەتی جەنگی غەززە و دانوستانەکانی لەگەڵ ئێران زیادی کردووە، بۆ ئەو مەبەستەش لە ڕێگەی وەزیرێکی کابینەکەیەوە نیگەرانییەکانی بە ناتەنیاهۆ گەیاندووە.